يا خۆ بەخێر لێ کوڕەکەم دانی شەباب یا خۆ بەخێر لێ خێرە کوڕەکەم سەردانت کردیوە وەڵی مامەجان برم چە کا خێری تێداما مامە ئەو بە خۆ داگات لێ بابی ئاڤێستای خەزورمەوە 3 مانگە وەفاتی کردیە ئەمن 3 مانگە ئاڤێستا دەستا و دەستم پێ دەکا بە بۆ نێو مۆزۆی میراتەوە مامە بە قورعان ئەمن چیدی کە ناتوانم ڕاوەسن نەیگوازمەوە هەرچی خزم و کەسمە هاتە سەرسەرم دەرەکا کە چێ تێک چووە لی پەشیمان بوویە بابی مردی 1000 قسەم پێ دەرێن 1000 قسەم لە دوو دەڕوە یان دەرێم ئاڤێستا تو لە من پەشیمانی دەرێن نام نەتون خۆش دەوێ نازانم چ بکەم مامەجان بە قوربانت بم عیلاجێکمان لێ بکە ئەو میراتەی دابەشکەن و بامم بتانم ئاڤێستای بگوازمەوە کوڕی خۆ بکەم ئەوە برازای خۆمە بڕواتە بێسا لەلایەن برازەکانەوە گومانم لێ دەکەن وە دەزانن ئەم دەستم لە بابەتەیدایە پارەیان دەخۆ مامەجان بە قوربانت بم شێوا لە تو دەگا ئەتو ماشەڵڵا ئینسانێکی هەر خەرێک هەر بە باشە باسی کردی خەرەگەر مەدح و سەنات دەکا ئەوانی ژەوەیە وەزعەکەیانە ها قیچێک تازە بابیان مردیە لەوانەیە ئەگەر غەڵەتت بکە سالار ئەتو لە دری مەگرە ئەتو لەوی گەورەتری مامێوی وا مشت قسەیان لەگەر دەکەم ئەوان دەزانن ئەتو کە چەند نیەتت باشە لە گەریان کوی لە گەریان وەکو لە گەریان بووی بخەم بەلەوەی ئەمن پێیان دەرم بێنداوە لێبڕنیشت لێ بکەن ئەو مۆزوعە جاری قەپات دەکەین بەس ئەتو خێرت دەگاتێ با ئەمن بە ئاڤێستای بکەم بە قورعان دەناو مۆزوعەتێک دەچی داک و بابیشم کردیتیانە مۆزوع لەسەرم کوڕی خۆ ئەو مۆزوع ئەوە هاوەتەوە ئاسانیە بابەکەی من ئەوە غەدرە مامەجان غەدر نییە هەرچی بی خەزورم کردیتی خۆت و نەتکردیە بابا خلێنەش مافی خۆیتی ئەویش برازامە لەیلا ماما ئاخر لەیلا لۆ هەتا ئێستا منەوە چەند سارە ئاڤێستای دەناسم قەت ژەم لە ناوی لەیلای نەبوو لۆ ئێستا بۆ دەم و دەستێک پێیا بوو لۆ ئێستا ئەتو وا دەکەی ئەمن و ئاڤێستاشێک بین ماما ئەوەش غەدرەها ئەتو لە بەی دەکەی یا ڕەبی خوایە زۆر شکر کامی دەستم لەو مۆزوعینی بابەکەی کەم دەرم ڕشکەش با سەبەر بگری مامەجان بە قوربانت بم لێمان گەڕێ باس بێنێ بچن ئەو خانەیە بفرۆشن لە کۆرمانکەنەوە هەتا من بتوانم بچمە ناو مار و ژیانی خۆم بەرهات ئەوە زوڵمەکی زۆر گەورەیە مامەجان هەرچی بی ئینشاڵڵا خوا بەنێتی درمان دەیکا باشە کوڕەکەم باشە گوتان پێ باشەوە بکە خوا خێر نووسی مامەجان ئەمن مەمنونم ئەو جا من لە خزمەت بە لە خەز دەبم بڕۆ بەخێر ساردا بەخوا وامەڵێ زۆر سارد و ناخۆش ئێمە بە چەند مانگ خۆر نابینین هیواتم ئەو جەوەیە بەخوای خۆشە دائیمەن جەوی سارد ئینسانی ناسیش دەکە ماشەڵڵا توش بە ڕەخسارتەوە دیارە زۆر سوپاس دەکەم بەس دەرم خاتون ئەولی و پێشنەی داتە من دڵنیای وەڵا ئەوە خزمێکم بۆی ناردم بەڵێ بەس تۆ نەی سەیری دواواکی سەیری پێشەوەت کە باشترە باشە خاتون خاتون خۆت دەزانی هەولێر گەورە بوو مادەمە توش دەمێک بیناردی و حتمەن شارەزای هەمووتەیەکی دی ڕقەمەکەی من ببە هەر کاتێک پێویستت پێ بوو زوو درەنگ و عەزەکەی نیمە شێ بوو ئەم دێمە دوت ناوەڵا پێویست ناکە خزمەکان خۆیان سارەیان پێیە خاتون بە جۆرە لۆکێشنەکەی بی دەبێ ئێرە بیت وەڵاهی تر من نازانمەوە تۆ لێ ئەزانیت ناجارە جانتاکە مەهێنە نەوەک لەوێ نەمابن ئەم دەست منت پرسیار دەکەم نانە پێویست ناکە خۆ تۆ ناناسن خۆمە چوم
بەر خوشکم باشی کاکە باشی سەلامەت ئەو نەبوو لۆکەشنێکی کەی یامێ با بڕۆین یانێ هەو نەبوو نا لۆکەشنێکی کەی یامێ با ئەی الحەمدولله با بڕۆین. سەر چاوە